شەواتە دلێ من ئاگر و شەواتە دگۆڕاژانەش ئەڤیناتە باقەژ و زەلال سەر من بارین باقەژ و زەلال سەر من بارین دەرد و کەسر و گۆڤان تەمەنجی جوانیا خۆوەشان لە بەیتی پێن ناوێتە ئێدی بتەناخوا ئێدی بتەناخوا بەهەست و ڕامانی خوا دوورم ژتە ئەز لەڤرم رێویە چیرۆکێ شەڤان درۆمانی ئینگلیزان و لە ئەروسا ئەڤین درۆمانی ئینگلیزان و لە ئەروسا ئەڤین شەواتە بەلێ شەواتە هەبوونە ئەڤین ددر شەواتە هەر چاخ و دەم من نالین و مەتاڵە بوومە ئەزگەرۆکێ ناوێتە بوومە ئەزگەرۆکێ ناوێتە د فەرهەنگ و دیلۆک و فالا چەندی هەلبەستا لەتە بکەم خەملین دەدان دیسا لەبەر شوورێ زینات جیهان سەرتە ماف و یاسا هەلات تەنێ دە ئاوازین دلێ خوا تەنێ دە ئاوازین دلێ خوا هێشدار و دیارە بژناتە بەلێ کوردستان شەواتە بەلێ کوردستان شەواتە